بسم الله الرحمن الرحيم الحمد لله وصلى الله وسلم وبارك على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه أما بعد المعقد العاشر ملازمة آداب العلم معقدی دەیەم پابەندبوون بە ئادابی عیلمەوە. قال ابن القيم رحمه الله في كتابه مدارج السالكين أدب المرء عنوان سعادته وفلاحه ئەدەبی ئینسان عەلامەتی بەختەوەری و سەرفرازیەتی، عنوان بە ضەمی عەینەکە، وقلة أدبه کەم ئەدەبیشی عنوان شقاوته وبواره نیشانە و عەلامەتی بەدبەختی و تیاچوونیەتی، بەوار هەلاکە، وأحلوا قومهم دار البوار. فما استجلب خیر الدنیا والآخرة بمثل الادب خێری دونیا و قیامەت ئیستیجلاب ناکرێ و وەدەست ناهێندرێ بە شتێک نمونەی ئەدەب، ئەدەب بە مانا شاملەکەی لە پێشەوە ئەدەب لەگەڵ خوا سبحانه وتعالی، پاشان لەگەڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، پاشان لەگەڵ باقی خەڵق. ولا استجلب حرمانهما بمثل قلة الادب. حیرمان و بێ بەشیش لە دونیا و لە قیامەت وەدەست ناهێنرێت، خۆی حیرمان و دەستهێنان نییە، یعنی هیچ شت بەقەد حاشای ئێوە بێ ئەدەبی ئینسان تووشی حیرمان و مفلیسی ناکات لە دنیا و لە قیامەت. والمرء لا يسمو بغير الأدب وإن يكن ذا حسب ونسب. حەسەب و نەسەب عادەتەن ئەگەر هەریەکەیان بە تەنیا هاتن معنای ئەوکەشیان ئەوی کەشیان تێدایە. وە فلان ذو حەسەب یعنی باو باپیرانی مەعقول و بەناوبانگی هەیە، هەم پارە و پولیشی هەیە لە دنیا. نەسەبیش هەروە عادەتەن ئەما کە ئەوها هێنان لە پاڵ یەک نەسەب بۆ با و باپیرانە، حەسەب بۆ پارە و پول و شئونی دنیاویە. با پارە و پولی زۆریشی هەبێ و با و باپیرانیشی کەسی گەورە بن، لا يسمو بغير الأدب بەرز نابێتەوە بە غەیری ئەدەب، چ قیمەتی هەیە؟ لەبەرئەوە لە عەلی کوڕی ئەبی تالیبەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی دەگێڕنەوە کە فەرموویەتی كن ابن من شئت واكتسب أدبا، کوڕی کێ دەبی ببە بەڵام ئەدەبێ بۆ خۆت پەیدا بکە، فێری ئەدەب بە. يغنيك محموده عن النسب، ئەو ئەدەبە ستایش کراوە بێ پێویست دەکا لەوەی باو باپیرانت بژمێری. إن الفتى من يقول ها أنا ذا، پیاو ئەو پیاوەیە بڵێ ئەوەتا خۆم. ليس الفتى من يقول كان أبي، پیاو پیاو نیە بڵێ باپیرم بابم، کە خۆت موفلیس بووی هیچ. وإنما يصلح للعلم، چێ بە کەڵکی عیلم دێ؟ من تأدب بآدابه في نفسه، ئادابەکانی عیلم ڕەچاو بکات جارێ لەگەڵ خۆی لە هەڵسوکەوتی، لە مەظهەری، لە ناوەوەی، و درسه، ئادابی عیلم ڕەچاو بکات لە دەرسەکەی، و مع شیخه، لەگەڵ مامۆستاکەی، و قرینه، لەگەڵ وەڵاش تەڵەبەکەی وەکە لەگەڵی تەڵەبەی. قال يوسف بن الحسين بالأدب تفهم العلم، بە ئەدەب لە عیلم تێدەگەی. طبعا قسە لە زۆر ڕۆ ڕاست، یەک لەوانەوەی خوا سبحانه وتعالى ئەو بەرەکەتەی دیخاتە عمر و تەلەب و دیراسەتی خاوەن ئەدەب، بێگومان ئەوە ناداتە بێ ئەدەبێک حاشای ئێوە. دووەمیان مامۆستاکەش ئەوەندەی خۆی ماندوو دەکا لە پێناو تەڵەبەیەک کە ئەدەب تێیدا ظاهرە، ئەوەندە گوێ ناداتە تەڵەبەیەک کە ئەوەندە مولازمی ئەدەب نییە. بۆیە 100 جار 200 جاریش بۆی دووبارە دەکاتەوە هەتاوەکو تێبگا. بۆیە بالأدب تفهم العلم لأن المتأدب. بۆیە شێخ بەشێک ئەوە دەهێنێ دەڵێ کەسی بە ئەدەب يرى أهلا للعلم، دەبینن کە ئەهلی علم. فيبذل له عیلمەکەی دەدرێتێ. وقلیل الأدب ئەمما کەم ئەدەب يعز العلم أن يضيع عنده. ئەسحابی عیلم خاوەن عیلمەکان ئەو عیلمە بە عەزیزتر دەبینن لەوەی بە گەورەتر دەیبینن لەوەی لەلای ئەو زایعی کەن. سأل رجل البقاعي أن يقرأ عليه. برهان الدين بقاعی طلبەی حافظی بن حەجەر و عەلاء الدینی قەلقەشەندی و جەماعەتێک بووە. طبعا بەناوبانگترین کتێبی نظم الدرر في تناسب الآيات والسور. ئەم تفسیرە تفسیرە بەڵام زیاتر تەرکیزی لە لەسەر بەیەکبەستنەوەی ئاەتەکانم بۆ بە دوای ئاەتدا هاتوو بۆ بە دوای سوڕەتەدا ئەوە دی تەرکیز 16 بەرگە لەو بابەتەی خۆی وەک دەڵێ فرید فی بابی شتیشی دەگمەن و ناوازەیە. ئینجا ڕاستەکەی بائی بوقاعی ضەممەیە یا کەسڕە ئەوە تێیدا یەکلا نیم، لەبەرئەوەی لە هەندێک سەرچاوەی ئەسیل و موحەقەق بە کەسڕە بینیومە، لە هەندێک سەرچاوەی ئەسیل و موحەقەقیش بە ضەممە بینیومە. جا بەڕاستەکەی نازانم بزەبت کامەیانە، بەڵام ئەوەی بزانن کە بە ضمە بەسەر شێخدا خوێندراوەتەوە. بۆیە ئەمە لێرە دەڵێین سأل رجل البقاعي أن يقرأ عليه. پیاوێک داوای لە بقاعی کرد بە ڕەحمەت بێ کە دەرسی لا بخوێنێ. فأذن له البقاعي. بقاعی ئیزنی دایە. باشە کە کابرا هات بۆ دەرس فجلس الرجل متربعا. کابرا بە چوار مشقی دانیشت. طبعا کوڕینە عورف زۆر کاریگەری بەسەر ئەو شتانەوە هەیە. دانیشت بە متەڕەبیعی بە چوار مشقی جلسەی ئەدەب، دانیشتنێکی بە ئەدەبانەیە، دانیشتێکی ناشیرن و نامعقول نییە بە تایبەت لە عورفی ئەوڕۆ. بەڵام لە عورفی ئەو زەمانە وا بووە ناکرێ نابێت تەڵەبە سەر چۆک دانەنیشی. بۆیە کە کابرا بە چوار مشقی دانیشت فامتنع البقاعي من إقرائه. ڕەتی کردەوە بقاعی ڕەتی کردەوە کە دەرسەکەی پێ بڵێ. وقال له پێی گوت کابرا أنت أحوج إلى الأدب منك إلى العلم الذي جئت تطلب. ئەتوو زیاتر محتاجی ئەدەبی هەتاو عیلمەی هاتووی بیخوێنی. ومن هنا كان السلف رحمهم الله يعتنون بتعلم الأدب. اعتنا و گرنگی تایبەتیان بە فێربوون فێربوونی ئەدەب دەدا، فێربوونی عیلمی ئەدەب، بە عیلمیان دەزانی، لە پاڵ عیلمەکانی دیکەوە دەیانخوێند، کما یعتنون بتعلم العلم، چۆن اهتمامیان بە خوێندنی ئەوانی دیکە دەدا. قال ابن سیرین رحمه الله، ابن سیرین وتمان هاوەڵ و دۆستی نزیکی حەسەنی بەسری لە یەک ساڵ دایک بوون، طبعا هەرچیان لە مەدینە دایک بوون، بەڵام دوایی هاتوون بۆ بەسڕە. ڕەحمەت بێ ابن سیرین صاحبی سوعبەت و گاڵتەوگەپی زۆر بوو. دەفەرموون ئەوەندەی نوکتەی خۆش دەجێڕاوە هەتاوەکو پێدەکەنی بە پشتدا بەردەمەوە ناو ئەهلی خۆی، بەڵام کە باسی فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەهاتە گۆڕێ جدی دەبوو، ڕەنگی دەگۆڕا و تەسیری تێدەکرد. ئەهلی بازاڕ بەس بە بینینی زیکری خۆیان سبحانه وتعالی بیر دەهاتەوە و الله اکبر بەرز دەبووە لە بازاڕ کە ابن سیرین پیدا تێدەپەڕی. ابن سیرین دوکانی هەبووە، تاجریشی هەم مەشهور هەم دەوڵەمەند بوو، بەڵام لە بەروی جارێک زۆر ڕژیش زۆر زۆر ڕۆن کڕی، هەندیشی قەرز کردبوو، مشتیشی بە مردوویی لە ناو ئەوەکە بینی، ناو ڕۆنەکە بینی. هەرچەند خۆ ڕۆنەکە زۆر زۆر و بەس هەمووی فڕێدا، احتیاطا هەتا تووشی حرام نەبی هەمووی فڕێدا. دەی خۆ پارەی نایەتەوە جێ، لەبەر قەرزاری گیرا، لە چ جنێ دابوو. دەی فەرموو ئەوە کە بەسەرم هات هی گوناهێکە 30 ساڵ پێش ئێستا کردووم. 30 ساڵ پێش ئێستا لەگەڵ پیاوێ بووە دەمەدەمێمان، وتم دەبڕەو لا مفلیس، ئەوە بەسەر خۆم هاتەوە. سبحان اللە ئەوان تومەس کراسێکی ئەوەندە پاک و بێ پەڵە بوون گچکەترین پەڵەی بەسەرەوە دیار بوو، دەیانزانی ئەو مصیبەتە کە هاتووە هی ئەو گوناهەیە کرد. بەڵام ئێستا ئێمە لێمان تێکەڵ و پێکەڵ، ئەمە مصیبەتەکەمان بەسەر دێ، بەس هەر خوا دەزانێ هی کام گوناهە و خوامان پارێزێ کامیان هەڵگیراوە بۆ قیامەت. قال ابن سیرین، طبعا ابن سیرین روايەتی بە مەعنا پێ جائز نەبوو. یعنی ئەوەی کە بیستوتە پێی جائز نەبوو مەعناکەی بە دروستی بگەینی نا بەڵکو دەیگوت دەبێت لەفزەکە خودی لەفزەکە وەکو خۆی بگەین صاحبی قسە مەشهورەشە کە مسلم لە مقدمە جێڕێتەوە إن هذا العلم دين فانظروا عمن تأخذون دينكم. بابە علمە دینە دین حەڵاڵ و حەرامە شەرعی خوایە سبحانه وتعالى. جانگو بڕوان بزان لە چی وەردەگرن. فەرموویەتی رحمه الله كانوا يتعلمون الهدي كما يتعلمون العلم. هدي و تعامل و ئەخلاقی ظاهرە و باطنە دەرەوە و ناوەوە فێردەبوون وەکو چۆن مەسائلی علم فێردەبوون. بل إن طائفة منهم بەڵکو طائفەت و جەماعەتێک لە سەلەف کە کەم نین يقدمون تعلمه على تعلم العلم فەرموویانە پێش ئەوەی فێری مەسائلی علمیش بکرێ دەبێ فێری ئەدەب بکرێ. قال مالك بن أنس لفتى من قريش. مالك کوڕی ئەنەس ڕەحمەتی خوای لێ بە گەنجێکی گوت لە قوڕەیش یا ابن أخي برازام چونکە مالیشیش قڕەشیە ئەسڵ قڕەشیە یعنی مەولایانە بالحلف نادەنا ئەسڵی نەسەبی مالک مەدەنیە بەڵام مەولای قڕیشە بحلف مەولای قڕیشە بحلف یعنی چی؟ مەولا کلمی مەولا ئەو مەولای ئەوە مەولا بە مانای ئەوە دێ کە کۆیلەکەی ئازاد کردو کۆیلە ئازاد کراوەکەش هەر بێڵەن مەولا وەڵەن نافع مەولە بنی عمر کۆیلەی ئازاد کراوی عەبدوڵای کوڕی عومەر بوو. هەم ئەوە کە قەبیلەکەی فڵان و قەبیلەکەی فڵان لە جاهیلیەتدا هاوپەیمان بووبن بۆی دیفاع لە یەکتری کەن دەڵێن مەولای ئەو عەشیرەتەیە. بۆیە دەربارەی مالک دەڵێن الأصبحی القرشی مولاهم. کاتی خۆی ئەصبحیەکان والله اعلم لەگەڵ قوڕەیش هاوپەیمانیەکیان هەبووە. باشە کوتی یا ابن أخي کوڕە برام برازام تعلم الأدب قبل أن تتعلم العلم. فێری ئەدەب بە پێش ئەوەی فێری عیلم بی. وكانوا يظهرون حاجتهم إليه. بەردەوام ئەویان دەردەخست ئێمە محتاجی ئەدەبین، پێویستمان بە ئەدەب هەیە. قال مخلد بن الحسين لابن المبارك يوما نحن إلى كثير من الأدب أحوج منا إلى كثير من العلم. ئێمە بۆ ئەدەبی زۆر موحتاجترین وەک لە عیلمی زۆر. وكانوا يوصون به وەسیەتیان دەکرد بۆ یەکتری بە ئەدەب، ئاگات لە ئەدەب بێ. ويرشدون إليه خەڵ یەکتریان ڕێنمایی دەکرد بەرەو ئەدەب. قال مالك مالك رحمه الله دەفەرموێ كانت أمي تعممني یعنی تعممني عیمامەی لەسەر دەکردم عیمامەی لەسەر دەکردم یعنی جلوبەرگی جوانی لەبەر دەکردم وتقول لي پێی دەگوتم اذهب إلى ربيعة بڕۆ بۆ لای ربيعة تعني ابن أبي عبد الرحمن فقيه أهل المدينة في زمنه. ربيعي رأي مشهورة رحمه الله فقيه أهل مدينة لزمان خوي. فتعلم إيه؟ فتعلم من أدبه قبل علمه. کوڕم لە ئەدەبەکەیەوە فێر بە پێش عیلمەکەی. ئەو هەموو خەڵکە دەهاتنە لای ئەحمەد، علەما دەفەرموون با 500یان تالیب عیلم بوون حەدیث بنووسنەوە. دەزانی ئەوەی دیکە بۆ هات بۆ دیار ئەحمەد بەس ئەدەبی لێوە فێر بێ، بەس زەردەخەنەی لێوە فێر بێ، بەس قسەی لێوە فێر بێ، بەس شەهامەت و مەردی لێوە فێر بێ. خەڵک دەهاتن ئەوە لە عولەما فێر دەبوون. خولەفا موچەی بەرزیان بۆ عالیمێک دەبڕیەوە منداڵەکانیان فێری ئەدەب بکا. لەبەرئەوە مەشهورە کە هاڕون ڕەشید هەواڵێکی بۆ هاتەوە وتیان قوربان ئەمین و مەئمونی کوڕت دەزانی ئەوڕۆ لەسەر چ بەشەڕ هاتوون؟ سەر چی؟ لەسەر ئەوە بەشەڕ هاتوون کامیان نەعلەکە بۆ کیسائی مامۆستایان دابن. طبعا هەرچیان علمیان خۆشویست لەسەر ئەوە بەشەڕ هاتوون کە گچکە بوون دوو کوڕەکەی خەلیفە کامیان نەعل بۆ مامۆستاکەیان دابن بۆ کیسائی مامۆستا هەتاوەکو دوای اتفاقیان کردو لەسەر چی؟ لەسەر ئەوەی کاکە من تاکەکی بۆ دابنێم ئەتوش تاکەکی بۆ دابنێم. هاڕ ڕەشید بانگی کیسائی کرد. چی؟ کیسائی چێ عەزیزترین کەسە لەو دنیاە قوربان وازحە ئەمیر المؤمنین عەزیزترین کەسە لەو دنیاە وتی نە عەزیزترین کەس لەو دنیاە وەیە دوو کوڕەکەی ئەمیر المؤمنین بە شەڕ دێن لەسەر کامیان نعلەکەی بۆ دابنێ کیسائی چی نەوەکو هارون ڕەشید چونکە ئومەرا وا بوون لە دڵی گرت پێ گوتی قوربان بۆیە منعم نەکردن تەماشام کرد خەریکی فەزیلەت و پیاوەتیەکن نەمیز منعیان کەم لە پیاوەتی بیانگرمەوە چاکت کرد چاکت کرد مەقسود چییە؟ مەقسود یەک موچەی بەرز و مەقام و پلەی بەرز دادنرا بۆ عالیمەک کوڕانی خەلیفە فێری ئەدەب بکە و قسە بکە لەبەر دەبینی عامەیان ئەوانە کە فاسق و ماجین و عرق خۆریش بوون طولی تاریخ خولەفای مسلمانان هەمویان زانیان و تعامل دەکەن کە دەگمەنێکیان نەبی جێژ و نەزان و نەزاندوو نەبوون هەندڵە سەرۆک کۆمارش ئێستا دادەندرێ بەس دەورەی بۆ دەکەنەوە فێری پرۆتۆکۆلی کرد کو تەسەڕوف کاو هەمووانەیان زانیوە فێر کراوە مەبەستم یعنی ئومەت لە عەسری سەلەفەوە هەتا عولەمات خاوەن قسە بوون تێیدا اهتمامیان بە ئەدەب داوە. وإنما حرم كثير من طلبة العصر العلم بتضييع الأدب. زۆرێ لە تەڵەبەکانی ئەو زەمانە لە عیلم مەحروم بوون لەبەر مەحروم بوونیان لە ئەدەب لە ئەدەب. فترى أحدهم متكئا بحضرة شيخه. یەکیان پاڵی لێ داوەتەوە. کازا شێخەکەی لێ بەل یەمود ئیلەیهی ریجلەی قاچی قاچی ڕۆ شێخەکەی درێژ دەکا ويرفع صوته عنده هاوار دەکا با بەسەر مامۆستاش دانێ بخۆ حەدی نییە بەسەر مامۆستا لە دەنگ بەرزکات هاوار دەکا بێ بیستی ناو مەجلیسەکەدا شێخیش دەوێ ولا يمتنع عن إجابة هاتفه الجوال أو غيره. تەلەفۆنی مۆبایلەکە و ئێستا نامە و چاتیش جواب دەداتەوە واز لەوە نایێنێ واز وەڵامدانەوەی مۆبایلەکەی ناهێنێ لە مەسی دەرس شێخ فأي أدب عند هؤلاء ينالون به العلم؟ ئەوانە بە چ ئەدەبێ فێری علم دەبن؟ أشرف الليث بن سعد رحمه الله على أصحاب الحديث. جارێک لەیثی کوڕی سعد ڕەحمەتی خوای لێ بێ قەرین و وەڵاش تەڵەبەی مالیک شافعی ڕەحمەتی خوای لێ بێ اللەیث أفقه من مالک لەیث لە فقه شارەزاترە لە مالک إلا أن أصحابه لم يقوموا به بەڵام تەڵەبەکانی ئەوەی تەڵەبەکانی مالیک بۆ مالیکیان کرد و فقهەکەیان نووسیەوە و فتاوایان نووسیەوە تەڵەبەکانی لەیث ئەوەیان بۆ لەیث نەکرد. أشرف الليث والله أعلم چوار ساڵ پێش مالی وەفاتی بوو لە 175. أشرف الليث بن سعد رحمه الله على أصحاب الحديث ڕۆژێ بۆ أصحاب حديث بۆ طلبەی حديثی ڕوانی تەماشای کردن فرأى منهم شيئا كأنه كرهه شتێکی لێ بینین وەک ئەوەی پێی ناخۆش بێ بەدڵی نەبێ و عەقڵی نەیگرت فقال ما هذا ئەوە چییە؟ أنتم إلى يسير من الأدب أحوج منكم إلى كثير من العلم ئێوە بۆ کەمێک لە عیلم محتاجترن وەک لە زۆرێک لە عیلم. فماذا يقول الليث لو رأى حال كثير من طلاب العلم في هذا العصر؟ لەیثی کوڕی سەعد بە ڕەحمەت بێت چی دەگوت ئەگەر حاڵی زۆرێک لە تەڵەبەی عیلمی ئەو زەمانەی بدیت بواە لەبەرەوە پیاوەک هاتە لای حەمادی کوڕی زەید پرسیاری لێ کرد پرسیاری تێکەڵ و پێکەڵ لێ کرد و خۆشی نەیزانی چی وت تی برام بڕۆ بگەڕێەوە خۆت فێری ئەدەبی پرسیارکردن بکە ئینجا پرسیار بکە وەڵامت دەدرێتەوە ئینجا پرسیار بکە وەڵامت دەدرێتەوە یحیی کوڕی معین لە مەجلیسێک دانیشتبوو پیاوەک بە پەلەپەل تەنگە نەفەس بوو هات تی ئەی ئەبوو زەکەریا شتەکم پێ بڵێ حەدیسێکم بۆ بگێڕەوە بە پەلە دەگەڕێمەوە ناو قەومەکەی خۆم هەتا بڵێم شتم لە یحیی کوڕی معینەوە گوێ لێ بوو باست بکەم پێی دەزانی بە چ باسم کە وەڵا چوومە لای یحیی کوڕی معینیش تم فەرموودەیەکم پێ بڵێ هیچی پێ نەگوت بەوە منت بەبیر بێت ئەوان پێ بڵێ گرنگەوە نییە باسی من بکەی تەئدیبیان کردوون لە حەدی خۆی لە جێگای خۆی لە مەجلیسی مالک رحمه الله پیاو دارکاری دەکرا. هەر دارکاری دەکرا پیاو. جار هەبوو والی مەدینە دارکاری کراوە لەسەرەوەی پرسیاری لە مالیک کردو لە کار لە مالیک بەڕێدا ڕۆیشتوو. بەڵام کە عولەماش تەنازولیان کرد لە پاراستنی سنووری عیلمەکە خەڵکیش کە سنووریان نەبینی تێی دەپەڕێنن دەڕۆن خۆ مانای نییە دڵی و خەڵکە بشچێندرێ و وان لێ بکرێت نەوێرن پرسیار بکەن نا بەڵام برای ئەزیزم ئەو پرسیاری جناب کرد ئاوا ناکرێ دارچی ئاوا پرسیارەکە بکە باشە ڕاستیشی دەکەی و توریشی نادی و دەریشی ناکەی ئەمە هەم بێدەنگ بین و بە هەموو جۆرە کەڕامەت و مەکانەتی ئەو عیلمە بشچێندرێ ولو أن أهل, أهل العلم صانوه صانه ولو عظموه في النفوس لعظم. ئەهلی عیلم عیلمەکەیان پاراستبا عیلمەکەش ئەوانی دەپاراست مەکانەتێکی دیکەیان دەبوو. والحال مفروض ئەمە لە خۆماندا بەردەوام مراجعەی ئەدەبی خۆمان بکەینەوە ئەوە بە بیر برایان و چواردەوریشمان بهێنینەوە کە بالأدب تفهم العلم. هیچ گرنگ نییە چەند عەبقەری خۆ خوا سبحانه وتعالى زیرەکی چییە و هیچ ئەسبابی دنیایی قیمەتی نییە کە خوا سبحانه وتعالى بەرەکەتی ناڵ نەدایشەوە فێر نابێ. بەڵام بالأدب تفهم العلم. والحمد لله. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.